إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، خۆشەویستەکانم بەردەوامین لەسەر باسی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هەڵگوازینی چەند چەمکێک لە ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و سوود وەرگرتن لێی. ئەمڕۆ وتاری 29یەممانە لەو بارەیەوە لە مەدینەی پێغەمبەری خوایان صلی الله علیه وسلم سەرەتای ساڵی دووی کۆچیە. تایە لەو ساڵەیە خوای پەروەردگار جیهادی فەرز کرد لەسەر مسلمانان. ئێمە باسی ئەومان کرد لە وتارەکانی پێشوە، پێشا ئیزن درا بە جیهاد و بە قیتال، پاشان خوای تەعالا فەرزی کرد لەسەر مسلمانان. هەفتەی پێشوو باسی ئەو مەسەلەیەمان کرد. ئەمڕۆش هەندێک ڕوونکردنەوە هەیە لەو بارەیەوە. حەزەکەم پێشکەشی جەنابتانی بکەم تاوەکو بتوانن بۆ خۆتان سوودی لێ وەربگرن و بشتوانن وەڵامی ناحەزانی ئیسلام بدەنەوە لەو بارەیەوە. خوای تەعالا کاتێک جیهادی فەرز کرد لەسەر مسلمانان، پاش قۆناغی ئیزن پێدان هات. ئەمجا خوای تەعالا کە ئیزنی دا یەکەم جا کە ئیزنی دا یعنی مباحە، یعنی ئەتوانی دیفاع بکەی لە خۆت، ئەتوانی دیفاع نەکەی. پاشان کە خوای تەعالا فەرزی کرد، ئیتر مەجالی ئەوەی تیا نەما بڵێ من بە اختیاری خۆم جیهاد دەکەم، بەڵکو جیهاد بوو بە فەرز. خوای تەعالا فەرمووی لە سوورەتی بەقەرەیە، ئاەتی لە سوورەتی بەقەرە خوای تەعالا ئاەتی 216 فەرمووی كتب عليكم القتال، كتب عليكم القتال وهو كره لكم. خوای تەعالا جەنگ و قیتالی لەسەرتان فەرز کرد. كتب يعني وكو چون كتب عليكم الصيام، يعني ڕۆژوو لەسەرتان فەرز بوو، بە هەمان شێوە كتب عليكم القتال، وەکو چۆن هەموو فەرزەکانی تری ئیسلام جیهادیش بوو بە فەرزێک لە فەرزەکانی ئیسلام. نوێژ، زەکات، حەج، ڕۆژوو بە هەمان شێوە جیهادکردن. ئەمجا خاڵێکی تر هەیە خۆشەویستەکانم. خوای تەعالا لەو ئاەتەی کە ئاەتی 216 کاتی ئەفەرمێ كتب عليكم القتال وهو كره لكم، خوای تەعالا قیتالی لەسەرتان فەرز کردووە لە کاتێکە کە ئێوە حەزی لێ ناکەن. ئینسان حەزی لێ ناکە، یعنی طبعا هەموو مرۆڤایەتی حەزی لێ ناکە، و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەزی لە قیتال نەکردووە. و لا حديثك پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ لا تتمنوا لقاء العدو، ئەفەرمێ مسلمانان تەمەنا و خۆزگای ڕوبەڕووبوونەوەی دوژمنان نەکەن. واسألوا الله العافية، داوا بکەن خوای تەعالا لە شەڕ بتان پارێزێ، سەلامەتتان کا. و ئیسلام دینی سەلامە، ادخلوا في السلم كافة، دینی ئاشتیە ئیسلام. ئیسلام حەزی لە جەنگ نییە، لە شەڕ نییە. بەڵام ئەگەر پێت فرۆشرا، شەڕت پێ فرۆشرا، ئەگەر تعدا لە مسلمانان کرا، ئەگەر تەماحی وڵاتی ئیسلام کرا، ئەگەر بەر هەڵستێک بۆ دعوە بانگەواز دروست بوو، ئەو کاتە ناچاری تۆ جیهاد بکەی، قیتال بکەی. و ئەبێ ئامادە باشیشت هەبێ. هیچ وڵاتێکی ئیسلام نابێ بەبێ قوات بمێنێتەوە. یعنی لە هیچ شوێنێک ئەگەر یەک وڵاتی هەبوو ئیسلام، ئەبێ قواتێکمان هەبێ. ئەگەر چەند وڵاتێکیش بوو، هەموو وڵاتێکمان ئەبێ قوواتی خۆمانمان هەبێ و هێزی خۆمانمان هەبێ، و هێزیش گرنگە. جا خوای تەعالا فەرمێ كتب عليكم القتال وهو كره لكم، يعني ئێوە قیتالتان لەسەر فەرز کرا، جیهادتان لەسەر فەرز کرا لە کاتێکە کە ئێوە حەزی لێ ناکەن، بەڵام ئاگاتان لێ بێ وعسى أن تكرهوا شيئا وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم. ئامان ئاگاتان لێ بێ حەز لە شتێک نەکەن،
لە کاتێکە ئەو شتە خێری ئێوەی تایە. جیهاد خۆشەویستەکانم مایەی سەربەرزیە. جیهاد مایەی ئەوەیە کە یعنی قوات هێز مایەی ئەوەیە کە وڵاتە سەربەرز بێ، کە هاوڵاتیەکانت سەربەرز بن، کە خێروبێراتی وڵاتی خۆت بۆ خۆت بێ. هەر وڵاتێک قواتی نەبوو هێزی نەبوو بەڕێزان دائیمەن جێی تەماحی دوژمنانە، دائیمەن سەرشۆڕە. لەبەر ئەوە خوای تەعالا ئەفەرمێ ڕاستە ئێوە حەز لە قیتال ناکەن، بەس نەکە ئامان ئاگاتان لێ بێت جاروایە شتێکی حەزی لێ ناکەن خێری ئێوەی تایە، و هەنێ مەسائل هەیە حەزی لێ ئەکەن بەڵام شەرتانی تایە. هەمومان حەزەکەین دانشین و دائیمەن لە ماڵا بین و هیچ کێشەیەکمان توش نەبێ، بەس ئەمە زۆر جار زەرەری تایە. زۆر جار ئێستا حالیان بۆ نمونە وەزعی وڵاتانی ئیسلام بەردەوام گەشتی لێ خەوتووە و وازمان لە هێز و لە قوات و لە هەموو شتێک هێناوە، ئەوە تا حاڵمان ئاواتانی هەموو دوژمنێک تەماحمان تێکە. تەسەورەکەن ئەمریکا وغەرب وشەرقیش یعنی ڕووسیایش و هەموو ئەو وڵاتانی تر چین یابان هەموو دنیا هەند هەموو زلهێزەکانی دنیا کە ڕۆشنبیری ئەوە لە ناو مسلمانان بڵاوەکەنەوە کە ئینسان ئەبێت دانشێ و شەڕ نەکاو ئاشتی و ئەم شتانە لە ناو مسلمانانە بڵاوەکەنەوە تەماشاکە خۆیان چۆنن، یعنی بۆ خۆیان منافەسەیانە لەسەر ئەوەی چی قومبەلەیەک چی چەکێک دروستکەن کە بەیەک چرکە هەموو دنیا لە ناو ببە. ینی سیرکە یەک وڵاتی ئیسلام پێ بڵێ خاوەنی قومبەلەی نەوەوی بێجگە لە پاکستان، هەرچی وڵاتانی ئیسلامە هەمووی ژێر چەپۆکەیە، بەڵام ئەوان تەماشاکەی ئەمریکا، رووسیا، چین، فەڕەنسا، بەریتانیا، ئیسرائیل هەموو دنیا خاوەنی نەوەویە، خاوەنی قومبەلەی وایە کە هەموو سەرزەوی لە ناو ببا لە ماوەی چەند دقەیەکە. ها تەماشاکەن خۆشەویستەکانم ئەوان خەریکی چین. هەتا وڵاتی ئیسلام خاوەنی جیهاد و خاوەنی هێز بوو، هیچ کەسێک نەیەتوانی تەعدامان لێ بکە. ئەوان داوایان لە مسلمانان ئەکرد کە ڕزگاریان کەن لە زوڵمی کاربەدەستەکانیان. داوایان لە وڵاتی ئیسلام ئەکرد، وەفدیان ئەهات بۆ وڵاتی ئیسلام بێن ڕزگارمان کەن لە زوڵمی پاشا و کاربەدەستەکانمان. وڵاتی ئیسلام خاوەنی هێزی خۆی بوو، خاوەنی توانای خۆی بوو، بەس کاتێک ئیتر هێزمان نەما، کاتێک چەوساینەوە، کاتێ وامان پێهاتوە ئەو هێزە کە دروستیش ئەکرێت لە وڵاتی ئیسلامە بۆ کوشتنی مسلمانان بەکاردێنرێ. ئیسا من پرسیارتان لێکم کام قوات و کام هێزی وڵاتی ئیسلام بۆ بەرامبەری دوژمنان بەکارهێنراوە؟ یعنی ئەو هەموو چەکە ئیسا بۆ نمونە سعودیە چەکێ زۆر زۆری سندووە، ئیمارات چەکێ زۆر زۆری کڕیوە، عێراق سەدام حوسێن خۆتان ئاگادارن چەندێ چەکی کڕی، چەندێ قوواتی دروست کرد، هەمووی بەکارهێنرا بۆ دژی خۆمان، ملەتی خۆمانی پێ کوژرێ. حتا چەکەکەشمان کە هەمانە، قوواتەکەشمان کە هەمانە بۆ کوشتنی ملەتی خۆمانە. نایەڵن دوژمنان نایەڵن، چونکە ئێمە بێهێزی چەکەکەمان لە ئەوان نەسێنی. یعنی ئێمە ئیساگەر چەکمان گەرەک بێ داوا بکەین لە ئەمریکا بیکە خاتر خوا بزانە شتێکمان بەری، دەبابەیەکمان بەری، تیارێکمان بەری. طبعا ئەویش خراپەکانە دا بە ئێمە، ئەویش ئەوە ئەدا بە ئێمە کە کۆنتڕۆڵەکە لەژێر دەست خۆی هەر کاتێ بێ دەستی پیانە و نایەلێ بەکاری بێنین ئەمە چەکە ئیلا بۆ کوشتنی خۆمان نەوی. ها بێهێزی چیمان پێکە؟ بەڵام ئەگەر ئێمە خۆمان خاوەنی خۆمان بواین، خاوەنی کارگەی خۆمان بواین بۆ دروستکردنی چەک و بۆ دروستکردنی قووەت و هێزی خۆمانمان هەبوایە، دوژمن نەیەتوانی وڵاتی ئیسلام وا پێ بکە، نەیەتوانی خێر و بێراتمان گشتی ببا، نەیەتوانی حاکمێلێکمان بەسەرا بسەپێنێ کە زوڵممان لێ بکەن. حاکمی وڵاتانی ئیسلام زۆربەی ئەوان دایانن، زۆربەی لە ژێردەستی ئەوانایە. ئەگەر ئەوان بڵێ ئاوا بکە بێ بیکە، ئەمەش نەکە ئەبێنێک. جا ئەم مەسئلە زۆر مهمە. خوای تەعالا لە قورئانە لە یەک ئاەتە ئەومان بۆ ڕوونەکاتەوە ڕاستە قیتال و جیهاد نەخوازراوە، ئینسان حەزی لێ ناکات، بەڵام ئامان مسلمانان واتان پێ نەیە حەز لە شتێ نەکەن کە خێرتانی تایە، یان حەز لە شتێ بکەن کە شەڕتانی تایە. ئەوە تا بزانم ئێمە ئاوامان بەسەرهات، حەزمان لە جیهاد نەکرد تا ئاوامان بەسەرهات، حەزمان لە تەمەڵی کرد تا ئاوا زەلیل بووین. ئەمە خاڵێکە زۆر زۆر گرنگە. جا خوای تەعالا لە ئاخری ئاەتەکە فەرمێ والله يعلم وأنتم لا تعلمون. مسلمانان خوا باشی لێزانێ، بەس ئێوە خوا لێ نازانن. کی هەیە وەک خوا لێ بزانێ؟ خوای تەعالا خۆی ئەزانێت چی چاکە بۆتان فەرزی کردو بۆتان، چی حرامیشە لەسەرتان حرامی کردو لەسەرتان، چونکە خوای تەعالا باشی لێزانێ. ئەمە خاڵێکی تریش خۆشەویستەکانم، هەر
على سردمي في غمر صلى الله عليه وسلم ناو أصحاب كاني في غمر صلى الله عليه وسلم دو طائفة دروز بون. طائفة كان قبولي أمري خوايان كرد أيان زاني كجهاد فرزي خوايا وكو أمري خوا جهاد يعني ورقد ويا بوبا خوشويسترين شت للايان ولا بيناي خوايا آماده بون روحيان ببخشن ماليان ببخشن بلام لهمان كاتا كو مالك لمسلمان هبون هل لو زمانه لصحابة كاني في غمر صلى الله عليه وسلم. خواهي تعالى لقرآن في روزة سورة النساء آيات يفتاه هفت خواهي تعالى أفرمي ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لما كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب. خويا داوايا كده خويا حتى كي يما عواز زليل بين حتى كي جهاد فرز نابي خويا داوايا نكر كاتي خوي تعالى جهادي فرز كد لسريان ام جاوتيان خوزقايا توزيت واد بخستاي ربنا لما كتبت علينا القتال جاز زور جار مسلمانان يخوم عنش يسلم زمان واي داواي اشتيك كين لخوا دواي اويك خوائي هنا تبيشو سيركي سبحان الله زور بمان خوم عنا كيشينو لموضوعك زور بمان خوم عنا كيشينو لسردم صحابش كومال صحابة بون آوا داواي انا كده عند خوا حتاكي باي مش عز الدار بين با دفاع لخومان بكين كاتي اخوان لسري فرض كردن سبحان الله خويا انكشاو يعني هيك نبي وكو شلون بلا بيان خوش نبو عند خوا ربنا لما كتبت علينا القتال لولا اخرتنا الى اجل قريب. جاء خوي تعالى والله من ادعته فرمي قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. مسلمانا آقاتا ليبي متاع الدنيا وخوشي الدنيا زور كما او نزور نية تو تواو پشتی بو بکەی تەوە کورد وەتەنی پێشینانی کورد و تویانە دنیا پێچی مێزەرێکە دنیا ئەوەنە خۆش نییە ئینسان پشتی بۆ بکاتەوە و وابزان هەموو شتێک لەم دنیایەیە. ئاخیرەت خێرترە بۆ ئەو کەسانەی کە لەخوا ئەترسن ئەهلی ئیمانن. تۆی ئەهلی ئیمان بەخوا ئاخیرەت بۆت باشترە لە دنیا. دنیا نەخۆشی تایە ناخۆشی تایە بێپارەی تایە ناڕەحەتی تایە کەس مردین تایە بەڵام قیامەت ئەمانەی تیا نییە. بۆیە قیامەت خێرترە بۆ من و تۆ. ئەمجا خوای تعالی یەک مەسئلەیەکی عەقیدی زۆر گرنگ باسەکە لە کۆتایی ئاەتەکەیە ئاەتی 78 ئەفەرمێ مسلمانان ئەینەما تەکونوا یودرککم المەوت. لە هەر شوێنێکە هەبن ئەگەر مردن هات و ئەجەلت هات ئەمری ئەگەر چی لە برجەکەی خەلیفەیە بی لە ئیمارات لە قاتی ئەخیریشیا بی ولو كنتم في بروج مشيدة لو برج قات لسر قاتانە بی 110 قاتیش بی ئەگەر مردن هات ئەبێ بمری. بۆیە ئەوە نەخۆتانیش مەکێشنۆ لە قەدەری خوا. کاتێک خوا ئەمرێکی فەرز کرد جیهاد بێ یان هەر شتێکی تر بێ ئینسان پیاوە نەبڕاتە دەمەوە زۆر ترسنوەک نەبێ زۆر تەمەڵ نەبێ ئینسان یەکجا ئەمرێ و ئەو مردنە هەر ئەبێ بیشمری ئیتر بە زەلیلی بمری باشە یا بە عیززەتۆ بمری باشە والله بە عیززەتۆ بمری باشە والله ئینسان زەلیل بێ لە ڕۆژێکە 1000 جار ئەمرێ لە ڕۆژێکە 1000 جار ئەمرێ بەس ئینسان عیززەتدار بێ لە ژیانیا یەکجا ئەمرێ ئەویش بە سەربەرزی ئەمرێ. ئەمەش خاڵێکی تر خۆشەویستەکانم جیهاد لە ئیسلامە وەکو ئەم باسمان کرد بۆ ئەوە نییە تعدا بکەی. خوای تعالی لە سورەتی بەقەرە ئاەتی 190 ئەفەرمێ وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم بجەنگن لەگەڵ ئەو کەسانەی کە لە بەرامبەرتان ئەجەنگن ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. ئینسانی مسلمان نابێت تعدا بکە. خوای تعالی خۆشی بەو کەسانە نایە کە تعدا ئەکەن خۆشی بەو کەسانەیە نایە تعدا ئەکەن تەنانەت ئەوانەی کە دوژمنتانن ئەوانەی کە حەزیانیش لێ ناکەن. ئێوە نابێت جیهاد بەکار بێنن بۆ دژایەتی کردنی کەسانێک کە حەزیان لێ ناکەن و زوڵمیان لێ بکەن. زوڵم لە ئیسلامە حرامە بەرامبەر بە دوژمنەکەتیش. ئەساسی هەموو مڵکێکیش عەدالەت و دادپەروەریە. بۆیە خوای تعالی لە سورەتی مائیدە لە دوو شوێنە ئاەتی 2 ئاەتی 8 أما تأكيد كاتو أفرمي ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوه أقرب للتقوى. أما نكا قيمتان لزلام يكبير
حكم بلا سري بدنو يود اصلات دارن او بيد اصلاته حكم بنا سري او ظلمي ليبكن خوای تعالی ظلمی پێ ناخۆشە عدالەت و دادپەروەری پیادە بکەن ئەوە نزیکە لە تەقوا و لە خوا ترسانەوە نابێت تعدا بکەی نابێت زوڵم بکەی خوای تعالی بەرنامەیەکی داناوە کە تعدا و زوڵم قبول ناکە حتا کابرایەک ئەگەر تعدایشی کرد زوڵمیشی کرد کەوتە ژێر دەست تۆ نابێت زوڵمی لێ بکەی بەس حەقەکەی ئەو حەقەی کە پێویستە ئەگەر عافی نەکەی حەقەکەی خۆی لێ ئینەکەیتەوە لەوە زیاتر بۆت نییە لە ئیسلامە تۆ کەسێ هات برایەکتی کوشت ئەم مەسەلە زۆر گرنگە کەسێ هات برایەکی تۆی کوشت برایەکتی کوشت لە ئیسلامە تۆ بۆت هەیە بەس ئەو کەسە بکوژیتەوە ئەویش ئەگەر حکومەتە بێ ئەبێ حکومەت بیکە ئەبێ حکومەت بیکە لە قانون چونکە لەبەر ئەوەی حکومەت بە جوانی ئەیکا بە قانون ئەیکا بەس تۆ لەوانەیە تعدا بکەی بۆت نییە برای بکوژی بۆت نییە ئامۆزای بکوژی بۆت نییە کوڕی بکوژی بۆت نییە باوکی بکوژی سیرکەن ئەم ئیسلامە چەند جوانە ئەگەر بیکەی تۆ تاوانباری خۆ ئەو براتی کوشتووە بەڵام نابێ غەی تۆش بڕی براکەی ئەو بکوژی ئەبێ هەر خۆی مستحقی کوشتنە طبعا ئەو کاتێک مستحقی کوشتنیشە ئەگەر براکەتی بە ناحەق کوشت بێ بەس ئەگەر براکەتی بە حەق کوشت بێ ئەو مەسەلەیەکی ترە تەماشای ئەم یەک دوو دێڕە کۆتایی بە وتارەکە دێنین بەم حەدیثانە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم سوپا ئەنێرێ بۆ جیهاد پێغەمبەری خوا صلی الله علیه و سلم سوپا ئەنێرێ بۆ جیهاد پێیان ئەڵێ انطلقوا بسم الله بکەونە ڕێ بە ناوی خوا وبالله بە ناوی خواوە بە پشتیوانی بەخوا بکەونە ڕێ وعلى ملة رسول الله لسر ملة إسلام بكون الرئي آمان لا تقتلوا شيخا فانيا آمان بياوي بير نكوجن ها ولا طفلا صغيرا منال نكوجن ولا امرأة آفرت نكوجن وأصلحوا شاكساز من لسر زويا وقوات الله وقوات إسلام آخر أقل يسبون من حكومتك تو بي بولي شاكساز بي أما مسألة كتير بس قواتك أين يري بو جنگ بي بولي شاكساز بي أما زور مهمة أما شاكساز بي وأحسنوا أمان بردوان شاكويست بي إن الله يحب المحسنين خواهي قولت شاكسازان و شاكويستاني خوشوي لحديث كتير بيغمس صلى الله عليه وسلم فرمي أغزوا في سبيل الله كاتي غزاء كيبو جهاد الرئي لبيناو خوابرو لبيناو نفسي خوتنا بو خوتنا لبر خاطر خوتنا كابرا لقال إمامي علي جنگا إمامي علي خستي طبعا بزاندي شمشيركي لدسي كو تجير إمامي علي يعني اتركو تجير دسي بيكو جي كابرا تفيك يالدا بناو تشاوي إمامي علي دسي سار بويا قرايا دواو شمشيركي هل قردو كابرا هم جنگا لقال أنجا إمامي علي كشتي دوای ئەوتیان باشە تۆ بۆ نەتکوشت لە سەرەتاوە ئەیخۆ ئەو شمشێرەکەی لەدەستی کەوت و تۆ کەوتی تەسەر ئەتوانی بیکوژی وتی هاتم بیکوژ بەس کە تفی کردە ناو چاو من لەبەر خاتری خوا ئەجەنگم لەگەڵ ئەو کابرایە لەبەر خاتری خوا و هاتووە دینی خوا لە ناوبەرێ من لەبەرەوە جەنگم لەگەڵێ کابرا کە تفی هەڵدایە ناو چاوم حەستم کرد بۆ نەفسی خۆم ئەیکوژم ئەگەر بەشێک یعنی یان بەشێک لە نیەتەکەم ئەگۆڕێ بۆیە نەبکوشتە چەند مهمە برا بەڕێزەکان چەند مهمە ئێمە نیەتەکانمان بۆ خوا بێ کارەکانمان بۆ خوا بێ جا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بەمان ئەفەرمێ لەبەر خاتر خوا ئێوە بڕۆن جیهاد بکەن قاتلوا من كفر بالله لەگەڵ کەسێکا بجەنگێت کە کوفری کردو بە دینەکەی خوا و دژایەتی دینی خواکە اغزوا ولا تغلوا ولا تغدروا ولا تمثلوا ولا تقتلوا وليدا كاتي جهادكي دزيتيا مكة فيليتيا مكة غدريتيا مكة تعدال كسمكة نكي كسي بكوجي ولوتي ببري وجوتشكي ببري ونازانم بنجي ببري وأمانة اشتيوا مكة ومنالي ورديش نكوجي آقات ليبي يعني في غمري خواه صلى الله عليه وسلم سباكي بنادايا أما نصيحتي في غمري خواه أبو صلى الله عليه وسلم بو سباكي إمامي أبو بكر شكاتي السباي أسامي نارد أما جاي بوكرت كواب بهيت شوازك منالي بوچوك نكوجن بياوي بير نكوجن من آفرت نكوجن أمان وريابن دارك بردار يعني دارك سيبر نبر إلا ضروراتنا بحالات ضرورة جوازة فرمي لا تعقروا نخلا ولا تحرقوه ولا تقطعوا شجرة مثمرة ولا تذبحوا حتى فرمي كاورك حيوانك
نەکە حیوانێ بکوژن لە خۆڕایی ئللا بۆ حاڵەت سەربڕین و بۆ خواردنی گۆشتەکەی نەبێ یا ئیسا تۆ بۆت نییە حیوانێ لە خۆڕایی بیکوژی ئللا مەگەر حیوانێ خوا ئیزنی دابێ گۆشتەکەی بخۆی. چەند مهمە خۆشەویستەکانم، یعنی ئەم مەسئلانە زۆر گرنگە ئێمە بیزانین کە سوپای ئیسلام بۆ جیهادەکە. جیهاد لە ئیسلامە معنای چییە؟ حتا فەرمووی یعنی زۆر عجیبە، شتێکی زۆر عجیبە فەرمێ ئیمامی ئەبوو بەکر، فەرمووی سوپای ئیسلام ئێوە ئەدەن بەلای کۆمەڵە خەڵکانێکە مەسیحین یا یەهودین لە شوێنێکە خەریکی عیبادەتن، لە شوێنێکە خەریکی عیبادەتن، یعنی کابرایەکی مەسیحی شوێنێکی کردو بۆ عیبادەت، مزگەینێکە کەنیسەیەکە شوێنێکە بۆ عیبادەت دایناوە ئەشکەوتێکە، ئامان نەکەن تەعدایان لێ بکەن، ئامان دەستیان بۆ نەبن، ڕایان مەچەڵەکێنن، با بۆ خۆی خەریکی عیبادەتی خۆی بێت. الله ئەکبەر. طبعا ئەمە ناسن، يعني ئەمە ئەم شتانە ئەم ڕوە لە ئیسلامە کە شارراوەتەوە خەڵک باسی ناکە زۆر سەیرە، يعني سەیرەکەی باسەوە ئەکرێ ئیسلام واو ئیسلام بە شمشێر هاتووە وڵاتانی داگیر کردو، ئیسلام چی کردو؟ ئەوە تا ئەوە شمشێرەکە ئیسلام. ئیسلام کاتێ شمشێر بەکاردێنێ بۆ ئەوەیە کە سەرزەوی ئازاد بێ، مرۆڤایەتی ئازاد بێ، بۆ ئەوەیە کە خەڵک بەخوایشتی خۆیان دینی خوا هەڵبژێرن یا هەڵی نەبژێرن. یا ڕەبی خۆیان ڕەحمان پێ بکەی، هیدایەتمان بدەی، نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە، موفقمان بکەی، دامەزراومان بکەی، یا ڕەبی دوورمان خەیتۆ لە تاوان و لە گوناح، یا ڕەبی ئەومان پێ بکەی لەسەر دینەکەت بەردەوام بین، لەسەر ڕێبازی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بەردەوام بین، یا ڕەبی لار نەبینەوە بە هیچ لایەکە، یا ڕەب العالمین، لە بەلای توندڕەویە نە بەلای شڕەویە، یا ڕەبی شیفای نەخۆشەکانمان بدەی، ڕەحم بە مردوەکانمان بکەی، ماڵ و مناڵمان ساڵح بکەی، یا ڕەبی خوایە ئەم دەم چاوانە لە ئاگری جەهەنەم بپارێزی، یا ڕەبی ئەگەر احتیاجیەک و نوقسانیەک هەیە هەر کەسێک لە دڵایەتی و حەزەکان من دوعای بۆ بکەم، یا ڕەبی خوایە احتیاجی و نوقسانەکانمان جێبەجێ بکەی، یا ڕەبی خوایە بۆ خاتر ناو جوانەکانی خۆت کوردستان لە بەڵاو موسیبەت بە دوور بگری، لە زوڵمی زاڵمان و ستەمی ستەمکاران بە دوورمان بگری. ئامین ئامین.